لەوێ دەرەیان هەندێک زانیاریان لەسەر جڤینە کۆمەڵای گشتیان نەتەوێنیەک بووی و ئەڤروکە دەست پێت کە بوو سێ چوار ڕۆژان ئەفسەرک و سەرکردەیەن هەنێ لە نیویۆرکێ دنیاکە مژاران گفتوگوتکیان ئەم بەحسێ جڤینەوانی هەفتێ و هەفتەمین بکەن و ساڵێن بەرێژ بەر کۆرۆنایە بە دیجیتالی بوو ڤیدیۆ کاڵ مەسەلەن کۆنفرانس بڕێڤەت چوون لێ ئەف جارە ئەفسەرک و سەرکردەیەن هەنێ ڕوبڕووی هەف دبن لە یەک جهی دوست و دژمن ئەم بەحساوێ جڤینێتکەین و ژێ 193 وڵاتان پێک هاتیە ئەف کۆمەڵە هەنێ دامەزراندنەوەی ساڵە 1945 لە نیویۆرکێ پشتی شەڕی جیهانیە دویەم هاتیە دامەزراندن هەر کوچوونە ئەندامن وێ کۆمەڵایەژی زێدە بوونە هەلبەت پشتی ساڵە نۆتۆیەکان و ژناوچوونەیەکێتیە سۆڤیەتێ بێ گەلەمپەری باشە کۆمیتە یانژی ئەف کۆمیتەیە کۆمەڵەیە گشتی بەحسا چت کە وێ چ مژار دەوێ کۆمەڵەیەدا بهێنە بە حەزکردن ژە ئەڤروکە حتا چەند ڕۆژێن لە پێشیا مە هەفتیا بهێتن نەهشتنا چەک و ئەولەهیە ئابووری و جارایی بتایبەتی پشتی ئۆپەراسیۆنا تایبەتە ڕۆسیا لەسەر ئاخا ئوکرانیایەک و جیهان بگشتی و پشتی پاندەمیە کۆرۆنایەژی ڕۆبڕووی قەیرانەکە دی بوو یا ئەڤروکە سکرتەرێک گشتیە نەتەوەینیەک بوویژی گوتی جیهان ڕۆبڕووی کریزەکێک گەلێکێ مازن دەبە ڕوبڕووبوونەوەێژی نەهێسانە لێ دیسا ژیاش دەستێمە بێ ئەمێ بکەن کابزانن ئەوێت چ بکەن ژبلی وێ جڤاکی مرۆڤی و ڕەوشەمبیری مەسەلا پەروەردەی یەک ژە مژارێن دیە مەسەلەیەن سیاسی و نەهشتنا ناکۆکی و لە هەف نێزیکبوونا دوژمنان لە هەفکردناوان لەسەر خەڵێکی هەف بەش ji بوو نەهشتنا شەڕ و ئاستەنگیان بتایبەتی لە ڕۆژهەڵاتە ناڤەڕاست و باکوورە ئەفریقایە نەهشتنا داگیرکاریە هەروەها کارگەری و بودجە مەسەلەیەکێ دیە هەروەها مەسەلەیەن یاسایەن وڵاتان لە گۆڕی پەیرەوێن وانیە نافخۆ بچ ئاوایینە ئەو یاسا حتا چ قاسی مافێن مرۆڤان دەهێتە پاراستن ژبلی وێ مافێن پێک هاتەیە باشە لەوێ دەرێ دیسا پەژراندنا بودجەیەن نەتەوێنیەک بووی ئەس دکارم بێژم ژڤان مژارێن هەموو دەهێنە بە حەزکردن پابەندی بژمارە یەک مەسەلە لەسەر بودجەیە مژارێندی براستیژی ئاخفتن لەسەر سامبولیکن گرتنا دەمەیە هیچ جوانژی ئەم نابینن لە قادەی و مەیدانێ بهێنە جێبەجێکردن سەرباری هەوڵ و خەباتێن نەتەوێنیەک بووی لێ وڵاتێن هەنێ دنافخۆیاندا پابەند بن نابن ئەف مژارەکە دیە هەلبژارتنێن ئەندامێن دەمکی یەن جڤاتە ئاسایشێ ئەفژی مژارەکە و دەهێتە بەحەزکردن ژبلی وێ گەنگەشەکردنا مژارێن ئاشتی و ئەولەهیە بگشتی لە جیهانێ بەتایبەتی دناف دژمنێن تازە هەروەها و دژمنێن جاران یەن هابوونە دوست ئەف مژارێن هەنێ دناوە سێ چوار ڕۆژاندا دەهێنە بەحەزکردن پابەندیە نوێ حتا چ قاسینە دەوێ کۆیان بەرسڤاوێ بخۆ بدەن